تەوەری دووەمی گفتوگۆی ئەمڕۆمان دەبەینە هەڵەبجە، لەوێوە لەبارەی پرۆژەی باشترکردنی پرۆسەی خوێندنی خاوەن پێداویستی تایبەت مناڵانی خاوەن پێداویستی تایبەت هاوکار. بەڵێ پرۆسەیەکی ئاسان نییە، بەڵام قۆڵی مەردایەتی لێ هەڵکراوە. لە هەڵەبجە دەیانەوێت ئەم پرۆسەیە ببەنە ئاستێکی باڵاتر. هاوکارمان سەڵاح جەمیل لەگەڵ میوانەکەی گفتوگۆ لەسەر ئەم تەوەرە دەکات. سڵاوت لێبێ سەڵاح، بەیانیت باش. سەڵاح سڵاوت لێبێ. هاوکار هێڤی بەیانیتان باش. دیارە ئێمە ئێستا لە خوێندنگەی شارەزووری بنەڕەتین و لێرە ئەو پرۆگرامەیە کە ئەمساڵ لێرە جێبەجێکرا، بەڵام ماوەی 6 ساڵە لە هەڵەبجە لە خوێندنگە جیاوازەکان ئەم پرۆگرامە بەڕێوە دەچێت و ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە خۆشبەختانە لە یەکەم ساڵەوە کە وەکو تۆش ئاماژەت پێکرد قۆڵی مەردانیان لێ هەڵماڵیوە توانیویانە بەردەوامی پێبدەن. خۆی گرنگی ئەم پرۆسانە ئەم پرۆژانە ئەوەیە کە کاتێک کە منداڵێکی یا خوێنکارێکی خاوەن پێداویستی تایبەت دەهێنی لە 3 مانگی هاوینە وانەی پێدەڵێیتەوە، دواتر لە خوێند لە ناو ئەو فەترە زەمەنەی کە لە تۆدا دەبڕێت دەچێتەوە ناو خوێندنگا. بەداخەوە ئەمە پێشتر دەمانبینی تووشی ئەوە دەبوون کە بایکۆتی خوێندنگاکان هەبوو یا بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە و 2 ساڵە خوێندن بە تێروتەسەلی نەبوو. ئەمە گرفتی بۆ خوێندکارەکە دروستە کرد، ئەوان خۆیان خاوەن پێداویستی تایبەتن و تووشی لەبیرچنەوەی زیاتری وانەکان دەبوون. بەڵام ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە بە درێژایی ئەم 6 ساڵە درێژەی بەم پرۆسەیەیاوە، واتە بەردەوام کارەکات لەسەر ئەو خوێندکارانە. ئەمڕۆ ئێمە ئەمانەوێت لەسەر کۆی گشتی پرۆسەکە قسە لەسەر ئەو بابەتە بکەین. مامۆستا مەریوان وەهبی میوانی ئێمەیە هاوکار و ئەمانەوێت لە زاری خۆیەوە وتوێژەکە زیاتر بەردەوامی پێ بدەین. مامۆستا مەریوان، 6 ساڵ کەم نییە بۆ پرۆژەیەکی لەم شێوازە. هۆکاری سەرکەوتنی ئەم 6 ساڵەی ئەم پرۆژەیە لە چییە ئەبیننەوە؟ ئێوە چۆن توانیوتانە 6 ساڵ لەگەڵ خوێندکارانی خاوەن پێداویستی تایبەتدا درێژە پێ بدەن؟ سوپاس بۆ بەڕێزتان. وەکو جەناب ئاماژە پێ کرد، ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە بە سپۆنسەری ڕێکخراوی فیدا و بە سەرپەرشتی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە، لێرەوە جێی خۆیەتی زۆر سوپاسیان بکەم، ئەم پرۆژەیەمان بنیادنا. بێگومان تووشی کۆمەڵێک گرفت و challenge وانە بووینەوە، بەڵام بەهۆی ئەوەی کە ئیشەکە لای ئێمە بە ئیشی خۆمانی ئەزانین و بە ئەرکێکی خۆمانی ئەزانین و ئەزانین ئەگەر بێت و کەسێکی خاوەن پێداویستی تایبەت نەخوێنەوار بێ و گرنگی پێ نەدرێ، خاوەن پێداویستیەکەی چەند قات بێت و گرفتەکەی چەند قات بێتەوە و لە کۆتایی ئەمە هەم خاوەن پێداویستیەکە زەرەرەکە، هەم خێزانەکەی، هەم کۆمەڵگا. بۆیە بە گوڕوتینێکی زۆر باشە لە سەرەتاوە دەستمان پێکردووە و بە ماوەی 6 ساڵە بەردەوام بین و هۆکاری سەرەکی ئەوەی کە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە، مامۆستا سۆران و مامۆستاکانی تر ئەم پڕۆژەیە بە پڕۆژەی خۆیانی ئەزانن. ئێمە پێکەوە بەیەکەوە توانیومانە وەک ڕێکخراو و حکومەت پێکەوە تەواوکەری یەکترین، بەیەکەوە توانیومان ئەم سەرکەوتنە بەدەست بێنین و بەڵێنمان بە خێزانەکان یاوە، بە قوتابیەکان یاوە کە بەردەوام بین لەگەڵیانە. و ئەنجا ئەوەیش خاڵێکی سەرکەوتنی تری ئێمە ئەوەیە کە ئێمە ئەنجامی خۆمانمان بینیوە، خێزانەکان ئەنجامی ئێمەیان بینیوە، ئەزانن کە چەندێک مناڵەکانیان بەرەو پێش چوون و چەندێک ئاستی زانستی، ئاستی دەروونی کۆمەڵایەتیان باش بووە و فەرقیان کردووە و وازیان لە خوێندن نێنە. ئەم 6 ساڵێک ئێمە خەریک بووین لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە، ژمارەیەکی زۆر کەم لە خوێندکارە خوێندخاوەن پێداویستیەکان وازیان لە خوێندنی هێناوە، بەڵام پێشتر ژمارەیەکی زیاتر هەستمانە کرد کە نەخوێنەوار بوون وازیان لە خوێندنی هێنابوو. لێرە ئێستا چەند خوێندکار لە ناو پۆلەکاندایە و ئێوە لە ڕێگای چەند مامۆستا و ڕاهێنراوی تایبەتەوە کار لەسەر خوێندکارەکان ئەکەن. ئەمەوێ بپرسم تا چەندێک ئەو مامۆستایانەی لەگەڵ خوێندکاری خاوەن پێداویستی تایبەتدا کار دەکەن مامۆستای ڕاهێنراوی تایبەتن؟ بەڵێ، ئێمە لە چوارچێوەی پرۆژەکە ئێمە هەموو ساڵێک داتایەکی زۆر ورد وەرەگرین، دوایی دابەشێکین بەسەر گرفت و بەسەر پۆل و بە شوێن ناوچەی جوگرافیا و ئێمە ئەمساڵ زیاتر لە 500 خوێندکار و قوتابی خاوەن پێداویستی تایبەتمان هەبووە لە پۆلی 1 تاکو پۆلی 12 ئامادەیی لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە. بەداخەوە ژمارەکە زۆر زۆرە. یەکێ لە چالاکی ئێم کۆمەڵە چالاکی زۆر باشیان بۆ ئەنجامین. یەکێک لە چالاکیەکانمان کردنەوەی ئەم خولی پەروەردەی تایبەتەیە، ئەم خولە تایبەتەیە، ئەم خولە پەروەردەییە کە کرێ بڵێین خولی پەروەردەیی و کرێ بڵێین خولی پەروەردەی تایبەت، چونکە هەموو ئەو ئامانجەی کە ئێمە هەمانە لە پەروەردە و لە بۆ بواری پەروەردەی تایبەت لەم خولا لەم سێ مانگی کە بەیەکۆین بەرجەستە بێت. ئێمە وەکو ئاماژەم پێکرد زیاتر لە 500 قوتابیمان هەیە، بەڵام. بۆ قۆناغی سەرەتایی ئێمە ئەمساڵ 142 قوتابی خوێندکار بەشدار بوون، بە سوپاسەوە ئەڵێم لە خوێندنگای شارەزوور کە ئەمساڵ ساڵەکانی تر لە خوێندگای ئامادەی شێخ عەبدولڕەحمان بوو، ئەمساڵ لە خوێندگای شارەزوور سوپاسی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە و سوپاسی بەڕێز مامۆستا مامۆستا ڕازی و مامۆستاکانی ترم کە هەموو بیناکەیان خستووتە خزمەتی ئێمەوە و 142 قوتابی لەم خولە دەور ئەبینن دابەش بوون بەسەر حەوت پۆلا و ئەوەی کە جێ ئاماژەیە دوو پۆلی پەروەردەی تایبەتمان هەیە دوو ژووری سەرچاوەی تایبەتمان هەیە کە گرفتە قورسەکانی تیایە لەوانە شەلە دەماخ و داون سندرۆم و ئۆتیزم و گرفتەکانی تر ئێمە ئەمساڵ زیاتر لە 18 کەسی پسپۆڕ کە هەندێکیان دەرچووی پەروەردەی تایبەتن هاوکارمانن، بەڵام ئێمە سەرەتا ئێمە خولمان بۆ مامۆستایان کردوەتەوە بۆ چۆنێتی هەڵسوکەوتکردن لەگەڵ قوتابی خاوەن پێداویست تایبەتە و ناسینی گرفتەکان و چۆنیەتی هەڵسوکەوتکردن بە جۆرێکی زۆر ورد کە ئەوەی کە مناڵ خاوەن پێداویستیە تایبەتەکە گرفتی هەیە و بتوانێت وای لێ بکات کە ئەم مناڵە هەفتەیەک دوو هەفتە نەیەت و واز بێنێ. ئێمە مامۆستاکان و هەروەها ڕاهێنەرە توێژەرەکان و هەروەها شۆفێرەکانیشمان ڕاهێناوە کە چۆن لەگەڵ ئەم مناڵانە هەڵسوکەوت بکەن و بە خۆشحاڵیەوە ئێمە ئەمساڵ چوار پسپۆڕی زۆر تایبەتمان لەگەڵە لەو دوو ژوورە تایبەتی کە ئاماژەم پێ کرد لەگەڵ مناڵەکان هەڵسوکەوت دەکەن و توانم بڵێم ئەمساڵ گرفتەکانمان و ئەرکەکانی ئێمە زۆر قورسترە چونکە مناڵەکانمان چون لەبەروی مناڵی زۆرمان هەیە ئێمە زیاتر هەوڵمان ناو گرفتە قورسەکان وەربگرین و بە خۆشحاڵیەوە توانیومانە سەرکەوتنێکی باش بەدەست بێنین. مامۆستا مەریوان باسی لەوەت کرد کە شۆفێرەکانیش هاوکارن لەگەڵەوە بۆ جگە لە ناوەندی قەزای پارێزگای هەڵەبجە مناڵانی ناحیەکانی دیکەش وەردەگرن چەند منداڵ لە دەرەوەی قەزای هەڵەبجە دێتە ناو ناوەندی قەزای هەڵەبجەوە لێرە دەرزیان پێ دەڵێنەوە واتە ئەم ئامارە ئاماری گشتی سنووری پارێزگای هەڵەبجەیە؟ بەڵێ ئێمە بۆ ئەوەی منداڵەکان خوێندکارەکانی دەرەوەی هەڵەبجەیش ناحیەی سیروان و خورماڵ و بیار ئەوانە بێبەش نەبن لەم خولە پەروەردەیە چونکە زان ئیسفادەیەکی زۆر زۆری هەیە هەموو بەیانیەک ئێمە پاسێک لە خورماڵەوە مناڵمان بۆ یێنێ بۆ ئێرە پاسێک لە سیروانەوە هەموو ئەو قوتابیانە کۆکاتەوە ڕاهێنانمان بە شۆفێرەکان کردووە کە چۆن هەڵسوکەوتیان لەگەڵا بکەن هەموو شۆفێرێک بەیانی ئەچێتە بەردەم ماڵی قوتابیەکە مناڵەکە سوارەکات و ئەیباتە شوێنی خۆی و لە ناو پاسکەیشا چۆن هەڵسوکەوتی لەگەڵاکە چی جۆرە گۆرانیەک و چی شتێک کە مناڵەکە هان بات بەردەوام بێت چونکە بێگومان لەم کاتە کە وەرزی هاوینە مناڵ حەزی لەخەوە بەڵام ئێمە جەوێکمان بۆ مناڵەکان ڕەخساندووە کە ئەگەر ببینی بەیانیان چ بە چ شەوق و زەوقێک یان بۆ ئێرە و چۆن توانیومانە وا لە شۆفێرەکان بکەین دڵی مناڵەکان خۆش بکەن و عەزیەتیان نەیەن و مناڵەکان لە ناو پاسەکانە بە سەلامەتی بگەنە ئێرە هەمووی ئەوە ڕاهێنانمان پێکردوون و بێگومان ئێمە مناڵەکانی دەرەوەی شاریش ئەوانیشە لە چوارچێوەی پرۆژەکان ئێمە ڕۆژانە نزیکی 50 مناڵ لە خورماڵ و سیروان یان ناو هەڵەبجە و ئەگەڕێن شوێنی خۆیان بەڵێ بێگومان ئێمە مناڵەکانی هەموو سنووری پارێزگای هەڵەبجە لە چوارچێوەی پرۆژگا جێی بۆتەوە. ئەمە هەواڵێکی دڵخۆشکەرەیە و کارێکی زۆر پیرۆزە مامۆستا مەریوان ئەم پرۆژەیە بۆ نمونە کە لە هەڵەبجەدا سەرکەوتووی بەدەستهێناوە لەسەر ئاستی بەڕێوەبەرایەتیە گشتیەکانی بۆ نمونە سلێمانی، هەولێر، دهۆک تا چەندێک خواست لەسەر پرۆژەیەکی بەم شێوازە هەبووە و ئێوە تا چەند کارتان کردووە ڕاهێنان بە دەرەوەی خۆتان بکەن دەرەوەی سنووری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە هیچ جۆرە خولێکتان لە سنووری پارێزگاکانی دیکە کرۆتەوە بۆ ئەوەی خوێندکارانی خاوەن پێداویستی تایبەتی سنووری پارێزگاکانی دیکەش هاوشێوەی هەڵەبجە بتوانن لە خوێندن بەردەوام بن؟ بەڵێ ئێمە لەبەروی پرۆژەکەمان لەگەڵ حکوومەتە بە تایبەتی لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە و هەروەها وەزارەتی پەروەردەش ئاگای لە کارەکانمانە بۆ نمونە ساڵی پار ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە و هەروەها بەڕێز بەڕێوەبەری گشتی پەروەردەی هەڵەبجە بانگ کرد بۆ دیوانی وەزارەت لەوێ ڕێزلێنانی بۆ ئەنجامێن لە پای ئەو پرۆژەی کە کردومانە بۆ سنووری پارێزگای هەڵەبجە بەداخەوە ئەڵێم لە شوێنەکانی تر ئەم جۆرە پرۆژە نییە و ئێمە هەوڵمان ناوە ئێمە ساڵانە کۆنفرانس دەکەین و تاکو ئێستا سێ جار کۆنفرانسەکەمان بردووتە شاری هەولێر لەوێ ڕێکخراوەکانمان کۆ کردوێتەوە هەروەها لایەنە پەیوەندیدارەکانمان لە وەزارەت و لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە پەروەردەی وەزارەتی پەروەردە و وەزارەتی تەندروستی کۆ کردوێتەوە پێمان وتون ئێمە وەکو ڕێکخراو ئامادەین بە خۆبەخشانە ڕاهێنان بکەین بۆ هەر ڕێکخراوێک بۆ هەر شوێنێک کە بیەوێ لەم جۆرە پرۆژەی ئەنجام بات و ئێمە تەجروبەیەکی زۆر باشمان هەیە لە بوارە و داواشمان لێ کراوە کە ڕاهێنان بە مامۆستایانی پەروەردەی تایبەت بکەین بۆیە بە خۆشحاڵیەوە ئێمە ڕاهێنانمان کرد بۆ مامۆستایانی پەروەردە لە لە زاخۆ لە دهۆک لە هەولێر لە سلێمانی لە گەرمیان کۆمەڵێکی زۆر باش مامۆستایان ڕاهێنراون و هەروەها ئێمە ڕێبەرێکمان هەبوو ئەو ڕێبەرەمان یاوە بە هەم بە مامۆستاکان و هەم بەشی هەموو قوتابیە خاوەن پێداویستیەکانی کوردستانمان یاوە بە مامۆستاکان بۆ ئەوەی بیکەنە ڕابەرێک ڕێبەرێک بۆ قوتابیەکان بەکاری بێن ئیسفادەی لێ بکەن. واتە ئەو. بەڕێوەبەرە پەروەردەیە خۆتان نووسیوتانە و لە چوارچێوەی ئەزموونی کارکردنی خۆتان ئەم ئەم پرۆژەیە یا ئەم ڕێبەرە پەروەردەیەتان نووسیوەتەوە و چاپتان کردووە؟ ئێمە تاکو ئێستا دوو ڕێبەرمان دەرکردووە لەسەر ئاستی کوردستان بڵاومان کردووەتەوە، تەبعەن وەزارەتی پەروەردە خۆی پێشەکی بۆ نووسیوە و ئاگادارە لە ڕێبەرەکە. ڕێبەرێکیان بۆ مامۆستایان پەروەردەی تایبەت بوو لە نووسینی بەڕێز مامۆستا بەهجەت بوو کە خۆی پسپۆڕی پەروەردەی تایبەتە و هەروەها ڕێبەرێکیان لە نووسینی مامۆستا فەرهادە کە ئێستا خوێندکاری دکتۆرایە ئەویش پسپۆڕی پەروەردەی تایبەتە. ئەمەیان بۆ قوتابی و خوێندکار بوو. بۆیە لە هەر بە هەردوو ڕێبەرەکە یا دابەشمان کردووە بەسەر کوردستانا، واتە ڕێبەرێکمان بۆ مامۆستایان هەیە ئێستا و ڕێبەرێکیشمان بۆ قوتابیە خاوەن پێداویستیەکان هەیە و ئیسفادەیەکی زۆر باشیان لێ کردووە. مامۆستا مەریوان، دوای ئەم سێ مانگە خوێندکارانی خاوەن پێداویستی تایبەت دەچنەوە ناو ناوەندەکانی خوێندن، تا چەندێک لەوێ ئاگاداریانن، تا چەندێک لەوێش هاوکاریان دەکەن؟ ئایا ئێوە هەر لە دوای سێ مانگەکە دەست لەم خوێندکارانە بەردەدەن یاخود بە درێژایی پرۆسەی خوێندن لە نزیکەوە ئاگاداریان و کاریان لەگەڵدا دەکەن؟ ئێمە پرۆژەکەمان پرۆژەیەکی زۆر فراوانە، ئەوە نیە بڵێ کۆی لە چالاکیەکە بینی بێتەوە، ئێمە یەکێک لەکێک لە چالاکیەکانمان خولی هاوینەیە و هەموو قۆناغێکی پرۆژەکەمان لە یەکی یەک دەست پێکا بۆ 31 دوانزەی ئەو ساڵە. ئێمە ئەو مناڵانەی کە لە ساڵی 2016 لە پرۆژەکە بوون ئێستەش ئاگامان لیانە. ئێستا ئاگامان لیانە کە چونەتە ناوەندی کە چونەتە ئامادەیی ئەزانین کە چەندێک فەرقەکە و چەندێک گرفتەکەی هەیە. ئێمە چالاکیەکانمان وەکو ئاماژەم پێکرد بۆ قوتابخانەکانە، بۆ سەرەتا لە مامۆستایانەوە دەستیان پێ کردووە، دوایی بەڕێوبەری قوتابخانەکان، دوایی ڕێنماییکارانی پەروەردەیی خوێندنگاکان و هاوڕێی خوێندکارەکان و خێزانەکانیان و کۆمەڵێکی زۆر زۆر چالاکیمان هەیە. بە جۆرێک ئەگە بڵێم ئێمە کە لە یەک دەست پێەکەین ڕۆژێک ئەتوان بڵێم بێ چالاکی نابین، سەردانی قوتابخانەکانەکەین، لەگەڵ مامۆستاکانیان قسەکەین، لەگەڵ خێزانەکانیان قسەکەین، گەشتیان بۆ کەین و هەروەها ئێمە لەلایەن دەرونی کۆمەڵایەتیەوە بۆ ئێمە هەموو ڕۆژانێکی چوارشەمە بەڕێز دکتۆر جەعفەر کە دکتۆرێک دەرونیە بە سوپاسەوە لێرە سوپاسیەکەم هەموو ڕۆژانی چوارشەمەیەتە ڕێکخراو لەوێ قوتابیەکان ئەبینێ لایەن دەرونی کۆمەڵایەتی هەڵسەنگاندن و چارەسەریان بۆ ئەکا لەگەڵ ئەوەیشا ئێمە دوو توێژەری زۆر باشمان لەگەڵە ڕۆژانە متابعەی مناڵەکان ئەکەن ڕۆژانە ئەگەر سەردانی ڕێکخراو بکەی و ئەزانی عیادەیەکی زۆر گەورەیە بە تایبەتی ڕۆژانی چوارشەمان لەلایەن دەرونی ئەمە زۆر گرنگیان پێین چونکە لایەن دەرونی لایەنی کۆمەڵایەتی بەشێکی سەرەکیە لە سەرکەوتنەکانی ئێمە ئەگامان لیانە لە قوتابخانەکانە چیەکەن ئێمە هەمیشە لەگەڵ ڕێنمایکارانی پەروەردەی خوێندگاکان پەیوەندیمانەیە ڕۆژانە پێمان ئەڵێن ئەمە گرفتی فلان قوتابیە و گرفتی فلان قوتابیە و هەروەها هەوڵمان ناوە نەک بۆ ئەوان بۆ قوتابیەکانی تریش بکەین بۆ خوێندکارەکانی تریش بکەین چونکە پێکەوە هەمووی تەواوکەری یەکتری ئەگەر خوێندکارێک لە پۆلێکا 20 هاوڕێ هەبێت ئەم 20 هاوڕێ نەزان چۆن هەڵسوکەوتی لەگەڵا ئەکەن ئیشەکە ئێمە سەرکەوتوو نابێت بۆیە چالاکیمان هەیە بۆ هاوڕێکانیشیان، چالاکیمان هەیە بۆ دایک و باوکیان، چالاکیمان هەیە بۆ مامۆستایان، چالاکیمان هەیە بۆ مامۆستایانی باخچەکان، چونکە ئەم لێوەشەوە دووبارە زانیمان گرفتێک هەیە لە سەر لە پێش قوتابخانەوە، بۆیە بە خۆشحاڵیەوە ساڵ ئەمساڵ ڕاهێنانمان هەبوو بۆ مامۆستایانی باخچەکان بۆ 142 مامۆستا، ئێمە دوو ڕۆژ ڕاهێنانمان پێ کردوون دەربارەی ناساندنی مافەکانی خوێندکارانی خاوەن پێداویست تایبەت و چۆنێتی هەڵسوکەوتکردن لەگەڵ خاوەن پێداویستیەکانا. لە ڕووی کۆمەڵایەتیشەوە باسی ئەوەت کرد کە خولتان دەبێت. دایک و باوکی خوێندکاری خاوەن پێداویستی تایبەت چەنێ گرنگە وشیارانە مامەڵە لەگەڵ خوێندکارێکی خاوەن پێداویستی تایبەت یا منداڵێکی بکات کە خاوەن پێداویستی تایبەتە ئایا خول بۆ وانەکەنەوە و چەندێک لە نزیکەوە ئەوانیش دەبینن و چۆن مامەڵەیان لەگەڵدا دەکەن و شیاریان نەکەنەوە لەوەی چۆنێتی مامەڵەکردنیان لەگەڵ منداڵەکان ئەوان چەندێک گرنگن بۆ سەرخستنی پرۆژەکەیەوە. بەڵێ وەکو ئاماژەم پێکرد ئەم پرۆژەی ئێمە پرۆژەیەکی زۆر فراوانە و بەڕاستیش من زۆر وەسفی پرۆژەکە ناکەم بەڵام پرۆژەیەکی کاملە ئێمە لە هەموو سێکتەرەکانەوە کە پەیوەندی بە خوێندکارەوە هەبێ ئیشی لەسەر ئەکەین وەکو ئاماژەم پێکرد ڕاستی خوێندکارەکە خۆی سەنتەرە بەڵام چواردەورەکەشی هەم خێزانەکان مامۆستاکان هاوڕێی خوێندکارەکان حتا هاوڕێی خوێندکارەکە لە کۆڵانەکەشە چالاکیمان بۆ کردوون بۆ نمونە مناڵێکمان هەبوو ئێمە مناڵەکانی تر هاوڕێیەتیان نەکرد ئەمە هەموو مناڵەکانمان کۆکردەوە پێ پێکەوە گەشتمان بۆ ئەنجام یاون بردمان بۆ شاری یاری بۆی ئەم مناڵە لە کۆڵانەکە هەست بۆ نەکە کەس هاوکاری ناکە هاوڕێتی ناکە لە لایەنی بواری خێزان و بواری کۆمەڵایەتیەکەوە ئێمە زۆر گرنگە بەلامانەوە ئەگەر سەیرێکی خشتەی وانەکان بکەی ئێمە وانەیەکی سەرەکیمان دەرونی پاڵپشتکردنی دەروونی کۆمەڵایەتییە و لەو لایەنەوە ئەتوانم بڵێم سەرکەوتنمان بەدەست هێناوە و قوتابیەکانمان ئەبینین خوێندکارەکان ئەبینین کە کاتێک کە دوای ئەم سێ مانگە ئەگەڕێنەوە مامۆستاکان خۆیان ئاماژە بەوەکەن کە چەندێک گۆڕانکاریان بەسەرا هاتووە و چەندێک فەرقیان کردووە چەندێک ئەو شەرمەی کە هەیان بۆ پێشتر لایان نەماوە بۆیە گرنگە ئێمە لە لایەن دەروونی کۆمەڵایەتیەوە ئیشیان لەسەر بکەین و ئیشمان لەسەر کردوون چالاکیمان بۆ ئەنجامیاون بۆ نمونە ئێمە. لە ساڵی یەکەمە هەموو ماڵێک ئێمە سەردانی خێزانەکانمان کردووە زیاتر لە 45 دقە لەگەڵ خێزانەکە دانیشتوین و هەروەها ئێمە ساڵانە کۆبوونەوەی فراوانمان هەیە بۆ خێزانەکان بۆ تاکو ئێستا دوو جار کۆبوونەوەی فراوانمان کردووە لە هۆڵی دکتۆر مستەفا زەڵمی بۆ خێزانەکان لەوێ هەم خۆمان قسەمان بۆ کردوون و هەم دکتۆری زۆر باشمان هێناوە قسەی بۆ کردوون و دوای ئەوە ئەگەر ببینی چەندێک ئەو خێزانانە بەدەم مناڵەکانیان هەموویان قسە لەگەڵ دکتۆرەکە ئەکەن باس لە کێشە و گرفتەکانی خۆیان خۆیان ئەکەن و ئەوەی کە گرنگە ئێمە لێرەوە پێیان ئەڵێین دەرگای ڕێکخراوەکەمان هەموو ڕۆژێک کراوەیە چی بۆ لایەنی دەرونی کۆمەڵایەتی ئێمە ئامادەین هەموو هاوکارێکیان بکەین و هەروە هەندێک خێزانمان هەیە پێویستە بە خێزان خێزان ئیشیان لەگەڵا بکەین. ئەو دوو توێژەرەی بەڕێزی کە لەگەڵمانایە بانگیانەکەن بانگیانەکەن پێکەوە سعاتێک دوو سعاتێک گفتوگویان لەگەڵاکەن بزان کێشەکەیان چییە چکە هەند هەندێک خێزان کێشەی تایبەتی هەیە ناکرێت بڵین بەجیا نەبێت پێویستە گوێی بۆ بگیرێت تا ئەوەنە دڵی خۆی کاتەوە گرفتەکانی چارەسەر کێشکەی دۆزینەوە ئەو کاتە گرفتەکەی چارەسەر بێت سەرەڕای ئەوە ئێمە کۆمیتەیەکمان دروست کردووە کۆمیتەیەکی ڕاوێژکاری لە کەسانی پسپۆڕ لە هەڵەبجە مانگانە و بەپێی پێویست کۆبوونەوەمان هەیە. بەڕێز بەڕێوەبەری گشتی چاودێری ڕاهێنانی چاودێری کۆمەڵایەتی لەگەڵایە، نوێنەری ڕێکخراوەکانی لەگەڵایە، دایک و باوکی لەگەڵایە، هەندێک نوێنەری باخچەی ساوایانی لەگەڵایە، هەموومان پێکەوە ڕاوێژ ئەکەین، هەر چالاکیەک بمانەوێ و هەر ئیشێک بمانەوێ پێکەوە ڕاوێژی ئەکەین و لەگەڵ پەروەردە ئەو کە زۆر سەرەکیە ئێمە چونکە چالاکیەکە لە بواری پەروەردایە لە ناو قوتابخانەکانە پێکەوە گفتوگۆ ئەکەین ئینجا چالاکیەکە ئەنجامەین. هەر بژی دەست خۆش مامۆستا مەریوان بە هیوای سەرکەوتن و کاری باشتر بۆ خوێندکارانی خاوەن پێداویستی تایبەت سوپاس بۆ ئەوەی کە لەگەڵ ئێمە بووی. بەڵێ هاوکارانم هێڤی و هاوکار من دەگەڕێمەوە بۆ لای ئێوە بۆ تەواوکردنی بڕگە و بەرنامەکانی ئەمڕۆشتان و دیارە ئەوەی کە پێشتر گوێبیستی بوون قسەکردن بوو لەسەر ئەو پرۆژەی کە ماوەی شەش ساڵە لە هەڵەبجە بەردەوامی پێدەدرێ و بەردەوامە کە ڕێکخراوی کەمئەندامانی هەڵەبجە بۆ باشترکردنی هەلی خوێندنی خوێندکارانی خاوەن خوێندکارانی خاوەن پێداویستی تایبەت دەستی پێکردووە. بەڵێ.